بەرای خی گەور و میهرەبان سڵی خواتان لێ بێ بە ڕێزان لەم یددیو بابەتێکی گرنگ باسەکەم کە ئەویش مردنی خانەکانە تەوان مردنی خانەکان بە پرۆگرام و مردنی خانەکان بە بێ پرۆگرام بە پرۆگرام پێوتێت ئەپۆپتۆسس بە بێ پرۆگرام پێوتێت نیکرۆسس ئەمە زۆر گرنگە ئێمە لاش ئاشکرایە لای هەموو کەس ئێمە معدل یاخود بە لەحظات لەشی ئێمە لە گۆڕانکاریان لە گۆڕانکاریە ئەم گۆڕانکاریە بۆ ئەوەی مردنی خانەکان و زیندوبوونەوەی خانەکان ڕوایە تەمان خەتا خانێک نەمرەی خانەی زینو نابێتەوە ئەمە ئەبێت لەش کۆنترۆڵی ئەم بارودۆخە بکە کە باڵانس ئەبێ ڕاگری لە نێوان مردنی خانەکان و دابەشبوونی خانەکان یان دروستبوونی خانەکانە باشە ئێستا ئێمە باسی یەکێک لەو پرۆسەکەین کە بە پرۆگرام ئەڕوا یاخود لەژێر کۆنترۆلی لەشی مرۆڤ ئەڕوا کە پێوتێ ئەپۆپتۆسس تەمان ئەپۆپتۆس ئەکرێ بە دوو بەشی گرنگەوە بەشی یەکەمیان کە ئەو گۆڕانکاریانە لە نێو خانەکانە ڕۆیە بەشی دووهەمیان ئەو خانانە دێن یاخود ئەو خڕۆکە سپیانە دێن ئەم خانە مردوانەیان ئەو خانانەی کە حازرن بۆ مردن دێن ئەیان خۆن و لایەنە بن بۆ هیچ پاشماوەیەک دروست نەبێت یەکەمیان ئەو گۆڕانکاریانە چین لە خانە ڕۆیە یەکەم گۆڕانکاری لە دیواری خانەکە دیواری خانەکە بچووک ئەبێتەوە یاخود چرچ ئەبێتەوە بەشێکیان بەرەو ناوەوەی خانەکان دێت پێوتێت بڵیپ بەشێکیان بەرەو دەرەوەی خانەکان دێن کە پێوتێت بەد ئۆف ئەمە دیواری خانەکان دووهەمیان گۆڕانکاری لە نێو ناوچی خانەکان ڕۆیە بەتایبەتی کرۆماتین کە بێگە تۆ لە پرۆتین و دی ئەن ئەی ئەمانیش چڕ ئەبنەوە سێهەمیان گۆڕانکاری لە نێو سایتۆپلازما ڕۆیە هەموو موادەکان چڕ ئەبنەوە چوارەم گۆڕانکاری لە خانەکە ئەوەیە کە مایتۆکۆندریا کە سەرچاوی وزێ و هەناسەدانی خانەیە ئەمە دێ موادێک دەرەکات کە پێوتێت سایتۆکرۆم سی لێرە زۆر بە کورتی من باسم کردەوان هەر یەکەیان پرۆسەیەکی قوڵە و بە چەندان ڤیدۆ کۆتایی نایەت بەڵام ئێستا خانەکە حازرە بەم دەمودەسە کە وتمان ئۆڤەرڤیوە خانەکە حازرە بۆ مردن ئەمە قۆناغی یەکەم کۆتاییە قۆناغی دووەم خڕۆکە سپیەکان دێن خڕۆکە سپیەکان پێکهاتوون لە ماکرۆفەیج و دێندرکسایت ئەم دوانە دێن ئەم خانە مردوانە کە حازرن دێن ئەیان ماشنەوە ئەیان خۆن پاچانەکەنەوە بۆ ئەوەی هیچ ئاریشێک بۆ خانەی دراوسێ و وەلەش ڕوو نەیە ئەمانیش دێن کۆمەڵێک مۆوان دەرەکەن بۆی ڕێگری کەن لە دروستبوون و هەوکردن و ئاریشە ئەمیش تێت چیەکات ئینتەرلیوکین یاخود سایتۆکاینێز کە پێگاتۆ لە ئینتەرلیوکینی دە ئینتەرلیوکین تێن ئەمە ڕێگریەکات یاخود نایەڵێ موادەکان یا ئەو خانانی کە مردوون پاشماوەکانی جێبمێنێ وە بێتەوەی دروستبوونی هەوکردن و هەروەها موادێکی تر دەرەکا پێوتێت ترانسمێمبرەین گرۆس فاکتەر بێتە ئەمەش بە هەمان شێوە ڕێگریەکە لە هەوکردن و پاشماوەکان لابە کاتێک خانەکان یا خانە سپیەکان یا خڕۆکە سپیەکان کە وتمە ماکرۆفەیج و دێندرکسایتە خانە مردۆکە کە حازرە یا ئەو خانەی کە حازرە بۆ مردن دێن ئەیان خۆن لە نێوان خۆیانە چیەکەن لە نێو خانە خڕۆکە سپیەکانی خوێنە دێن باڵانسی ڕائەگرن نیوترەلایز یەکەن هەم لە ڕووی پی ئەچەوە هەم لە ڕووی ئەو گۆڕانکاریانەوە دێن چیەکەن جوان دایان ئەڕزێنن جوان ئەیان خۆن ئەیان ماشنە وەکو مەکینەیەک چۆن ئەیهاڕێ جوان ئەیهاڕێت و باڵانسێکە و هیمۆجینایزێکە بۆ ئەوەی هیچ موادێک دەرنەچێ و هەروەها هیچ گۆڕانکاری لە خانەکەی خۆشیان ڕوو نەیە ئەم بەم شێوەیە خانە مردووەکە لا ئەچێ بەم شێوەیە خانە مردووەکە لەش لێ ڕزگارە بێت و دیان ماشنەوە و دیان بەنە دەرەوەی خانەکان ئەمە زۆر بە کورتی باسی ئەپۆپتۆسسمان کرد کە وتمان پرۆگرام سێڵ دەیس واتە مردنی خانەکان بە پرۆگرام لەژێر کۆنترۆلی لەشی مرۆڤ لە ڤیدۆکانی داهاتووە ئینشاڵا باسی ئەو هەنگاوانە کەین کە چۆن گۆڕانکاری هەم لە نێوان خانەکانە ڕۆیە هەم خڕۆکە سپیەکان چۆن دەیان خۆن و چۆن دەیان ماشنە و پاشیانەکەن و لەش لێیان ڕزگارە بێ بۆ هیوای کە سوودتان لێ وەرگرت بێ